گفتوگۆ بکەین دەربارەی ئەم پەتا وەرزی و سەرما بوون و ئەمەی کە خەڵک پێڵن پەتا و هەروەها چۆن جیای بکەینەوە لەگەڵ ژەهراوی بوون بە خواردن و هەروەها لەگەڵ کۆرۆنا و بێگومانیش لە هەمووی گرنگتر بریتیە لە بابەتی خۆپارێزی کە ئێستا لەوانەیە هەموو ماڵێک لە ماڵەکانی ئێمە کەسێک یان زیاتری بەم نەخۆشیەوە گرفتار بێت و پێویستی بە پشووی زۆر هەبێ. بۆ ئەم بابەتە جگە لەوەی کە خوێندنەوەی خۆمم کردووە بە سوپاسێکی زۆرەوە ئەمڕۆ کەمێک لە کاتی خوێندکارەکانی مانگرتووە و کەمێک لە کاتی چارەخوازەکانی مانگرتووە دکتۆر سیروان محەممەد ئیسماعیل، پزیشکی پسپۆڕی هەناو و مامۆستای زانکۆی سلێمانی میوانە لەلامان. بەخێر بێی دکتۆر، بەیانی باش. سوپاس کە هاتی. تۆزێکیش زووتر هەڵماساین لە ڕۆژەکانی تر وابزانم. بەخێر بێی سەرچاو. دکتۆر، ئێستا ئەوەی کە زۆر زۆر گرنگە لەم بابەتەیە، ئێمە بە زمانی ئینگلیزی common cold مان هەیە، لە کوردیا سەرمابوونی پێ ئەڵێین زیاتر. پەتای وەرزی. پەتای وەرزی پێ ئەڵێین. و هەروەها ئەنفلۆنزامان هەیە و هەروەها کۆرۆنامان هەیە. پێشی بڕۆینە ناو کۆرۆناوە کە کەم تا زۆر قسەمان سەر کۆرۆنا کردووە، لەسەر مەسەلەی ئەنفلۆنزا و سەرمابوونەکە، پەتا و ئەنفلۆنزاکە خەڵک چۆن بتوانێت لێکی جیا بکاتەوە؟ خۆی کاڵین پەتای وەرزی هەموو ساڵێک لە دەستپێکی سەرمادا ئەم ڤایرۆسە گەشە ئەکاتەوە لە بیئەکەیا لە ژینگەکەیا زیاد ئەکات هەیە بە سوکی ئەیگرێت بەڵام کاڵین common cold پەتای ئاسایی شەرت نییە یەک جۆر ڤایرۆس بێ چەنەها ڤایرۆس هەیە تر لە سوک کۆ بوو زۆر بەڵام کاڵی ئینفلۆنزا یعنی ئەمە ئینفلۆنزا ڤایرۆس ڤایرۆسەکە نای ئینفلۆنزا بەڵێ. پەتایەکی تۆزێ تا بڵێی مامناوەندی سوک و مامناوەندیە بەس قورس نییە وەکو پەتای کۆرۆنا ئەمە ئینەکان کاڵین common cold شتێکی شایعە لە بینی خەڵکە کە لەم مەوسمەیە ئەم نەخۆشیە دروستە بێ زۆر بین کە خەڵک تووشە بێ و گواستنەوەکەی سەریعە خێرایە بەڵام تونند نییە بە هەڵامەت دەست پێکە بە شێوەیەکی گشتی گیان قورس بوون سەریەشە بەڵام سوک ئەیگرێ نەخۆشەکە بەو شێوەیە نییە لەوانەیە لە چەند ڕۆژێکا چاکە بێتەوە و ئەزانێت کە ئەمە پەتای وەرزی بووە بەڵام کە ئەڵێین پەتا توندەکان درێژە کێشێ بەڵام ئەنفلۆنزا ئەنفلۆنزا هەر هەر جۆرێکە لە جۆرەکانی common cold کە common cold دەڵین زۆرە گرێتەوە بەس ئەنفلۆنزا خۆی کە باسە کرێت ڤایرۆسەکەیە ئەنفلۆنزا A مان هەیە و B مان هەیە عادەتەن تووشی A زیاتر ئەبن خەڵک بەڵام ئەم پەتایە بە هەڵامەت دەست پێکا سەرێشە گیانێشە تا بەڵام بەو قورسیە نییە باش ئیشی ڕۆژانی خۆشیەکات ئیشی ڕۆژانی خۆشیەکە ئەوەی کە تێگەیشتم لە قسەکانی جەنابت ئەنفلۆنزا تا ڕادەیەک تووشبوون بە نەخۆشیەکەی ئاسانترە، دەرکەوتنی نیشانەکانی سووکتر و هێواشترە و ژیان لەگەڵ نەخۆشیەکەش ئاسانترە و تەنها یەک جۆری ڤایرۆسە یان ڤایرۆسەکە ئەناسین وەکو مرۆڤایەتی، بەڵام پەتای وەرزی زیاتر لە ڤایرۆسێکە و تاوەکو ئێستا مرۆڤایەتی 100% دەستنیشانی نەکردووە کە ئەم ڤایرۆسە کامیانە، دروستە؟ بەڵێ 20 جۆر ئەنواع جۆری هەیە بەڵام باوترینیان جۆری ئەنفلۆنزایە A و B. A و B ئەو A B یەکە ئاسانترە ئێستا کوتانیش هەیە دژی ئەمە. بەڵێ جا ئەوە بابەتی کوتانەکە دواجار لە خزمەتتا بم بەڵام ئەوەی کە زۆر گرنگە لە بابەتی پەتا وەرزیەکەیە پەتا وەرزەکە توندترە لە ئەنفلۆنزای کە ساڵان خەڵکی گرت دروستە؟ پەتای وەرزی خۆی ئەنفلۆنزا هەر بەشێکە لە پەتا وەرزەکە بەس پەتا وەرزیەکە کاڵین شەرت نییە یەک جۆر ڤایرۆس بێ جۆرەکانی ترە. بەڵێ ئیتر لە سووک و مامناوەندیان هەیە تاکو قورس. بەس باوترینیان ئەنفلۆنزایە. باشە دکتۆر ئەنفلۆنزاکە ئەگەر زۆر بە کورتی لەگەڵ کۆرۆنا باسی بکەین زۆر نیشانەکانیان لە یەکتری ئەچێت بەڵام ئەوەی کە لەسەر کۆرۆنا زانراوە 100% بۆی کە جیای بکەینەوە تەنها فەحسی لوتەکەیە دروستە؟ بەڵێ خۆی گەر تۆ سەیری کات بکەیت کات زۆر گرنگە بۆ مۆزە پێش چەند مانگێک کە هاوین بوو یەکێکە پەتایەکی گرت مەعقول نیە بڵێین ئەمە ئەنفلۆنزای وەرزیە دروستە کە وەرزی نەهاتووە بەڵام لەم مەوسمەیە لە مانگی دەوە نۆ و دە عەفو ئەم پەتایە کە بڵاو بێتەوە تر تێکەڵە بێت چونکە پەتای وەرزیەکەش هاتووە کۆرۆنا درێژەی کێشاوە نزیکی ساڵ بۆ دو ساڵە چێ دروستە ئەم ئەوە بەهار بەردەوام بووە هاوین هەبووە زستان هەبووە پاییز هەبووە بەڵام هەموو ساڵێک لە مانگی نۆ و دەیە کە وەرزی پاییزیەت و وەرزی سەرمایەت ئەنفلۆنزاکە تەداخول ئەکاتەوە، ئەنفلۆنزای وەرزی، پەتای وەرزی، تێکەڵە بێ. بۆ جیاکردنەوەی ئەمە چەند شتێکی گرنگ هەیە بیزانین. یەکەم، پەتای وەرزی عادەتەن بە هەڵامەت دەست پێکە، یانی بە لووتگیران دەست پێکە. گیران و تەڕی لووت و پژمینی لەسەر یەک و ئەمانە دەست پێ ئەکات و سەرما یانی سەریەشە و ئەوانەی ئەبێت، بەڵام بە شێوەیەکی گشتی وەو شێوە توندە نییە کە کۆرۆنا. ئەمە یەک. دووەم، کە یەکێ تووشە بێ لە ماڵەوە. ئەزانیت ئەمە سەرمای بووە، ئەمە زانی هۆکارێک هەیە، خۆی ئەزانێت پێ ئەزانێت کە عەینەن ساڵانی پێشوو ئەم نەخۆشیە هەرگرتووە. بەڵێ. ئەزانێت پەتای وەرزیە، بەڵام 100% ناتوانانی جیای کەیتەوە هەتا پشکنینی swab ەکە نەکەی لە لووتەکە، خاسەتەن ئەگەر درێژەی کێشا، ئەگەر زۆر توند بوو. دکتۆر سیروان مەبەستت لە درێژە کێشان بۆ نمونە فەرمووت لە ماوەی سێ تا پێنج ڕۆژە پەتای وەرزی تەواو ئەبێ چەندێک لەمە درێژتر بکێشێ ئیتر گومانمان بچێ بۆ کۆرۆنا؟ خۆی عادەتەن سێ ڕۆژ تا پێنج ڕۆژ تا هەفتەیەک ئەکێشێت ئەما گەر خۆی ماکەکان ڕوونەیە خۆی ماکەکان لە ئەنفلۆنزاشا هەیە بەس یەک لە هەزارە بەڵام ماکەکان و مزاعەفات لە کۆرۆنایە زۆرترە دوو بۆ 2% بۆ زیاتر لەو دەورەیە ئەمە یەک دووەم ئەم کەیگرێ سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژ ئەبێ باش بێ زۆربەی خەڵک باشە بێ ئەگەر تووشی پەتای بەکتریا نەبێ لەگەڵیا زۆربیان چاکە بنەوە بێ لە سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژ ئەو پەڕی هەفتێ کە درێژەی کێشا یەکسرە بێ ئەو نەخۆشیان و کەسە پشکنین بکات بۆ جیاکردنەوەی ئەنفلۆنزا لە پەتای کۆرۆنا ئەویش زەحمەتە بە تەنها بە نیشانەکان جیان بکەین یعنی زۆر زەحمەتە بەڵام ئەگەر بۆ نمونە ئەم بەرکەوتەیەکی کۆرۆنا بووە لە ماڵەوە ئەمانەش مهمە ئەوانە بابەتەکان کە زیاتر گومانی کۆرۆنا بەرکەوتن بەرکەوتەیەکی کۆرۆنایە لەگەڵ یا بۆ نەخۆشەکە چارەسەری کردووە و عیلاجی بۆ دانەوە لە ماڵ و شتی بۆ کردووە کە تووشیم پەتای بوو نابێ بڵێم پەتای وەرزیە. دروستە. قومی ئاو بخۆرەوە چونکە نەمانهێشت ئاوەکە بخۆیتەوە. ئەمەوێ سەرنجتان بۆ ڕابکێشم کە بابەتی سەرمابوون و ئەنفلۆنزا و کۆرۆنا هەموویان ئەکەونە ناو قاڵبی یان ئەکەونە ناو چوارچێوەی نەخۆشیە ڤایرۆسەکانەوە. واتە ئەوەی کە ئێمە تووشی ئەم نەخۆشییەکە بریتییە لە ڤایرۆس. بەڵام لەگەڵ درێژەخایاندنی نەخۆشیەکە دەکرێت لەگەڵیشا بەکتریامان تووش ببێ. جا یەکێ لەو شتانەی کە زۆر زۆر گرنگە لە مەسەلەی بەکتریا و ڤایرۆسە، عیلاجی ڤایرۆس جیاوازە، عیلاجی بەکتریا جیاوازە. ئەو دەرمانانەی کە بۆ بەکتریا بەکارئەهێنرێ ئەوانەی کە پێیان وترێ ئەنتیبایۆتیک، ئەوەیە کە خەڵک پێی ئەڵێ دەرمانی ئیلتیهابات. بەڵام نووسین و بەکارهێنان و سەرفکردنی پێویستی بە بینینی پزیشکێک هەیە بۆی کە بتوانێ بزانێ ئایا پێویستت پێیەتی یاخود پێویستت پێی نییە. بەڵام زیاتریش نەخۆشیەکە لە قۆناغە جیاوازەکانە گواستنەوەی جیاوازە. جا وتمە تاوەکو جەنابی دکتۆر قومێک ئاو ئەخواتەوە بەردەوام بین لە گفتوگۆکەمان. ئەوەی کە زۆر گرنگە بۆ جیاکردنەوەی ئەم نەخۆشیە لەگەڵ کۆرۆنایە، بەڕێزان سەرنجتان بۆ ڕاکێشم، کۆرۆنا تەنیا و تەنیا بە فەحسی لوتەکە یەکلای بێتەوە کام کەسە کۆرۆنای هەیە یاخود کۆرۆنای نیە. دکتۆر لەگەڵ دەرکەوتنی کۆرۆنایە لەم دوو ساڵەی کۆتاییە ناوی فەحسێک زۆر کەوتە ناو خەڵکەوە، فەحسی ئیلتیهابی خوێن. بەڵێ. پشکنین بۆ بینینی هەوکردن، بوونی هەوکردن لە ناو خوێنا کە بە CRP ناسراوە، C reactive protein. Procalcitonin، شتی تر یانی زۆرە بەس ئەمە مانای وە نییە هەر کەسێ پشکنینەکەی ئەوە بوو بەرز بوو ئەمە کۆرۆنایە. جا ڕێک پرسیارەکەی من ئەوەیە دکتۆر ئەم بەرزبوونەوەی پشکنینە کە ئیلتیهاباتی خوێن هەیە CRP ەکەی بەرز بووەتەوە لەگەڵ ئیلتیهابی دانیشا بەرز نابێتەوە؟ بەڵێ. باش لەگەڵ هەوکردنی گورچیلەکانیشا بەرز نابێتەوە؟ هەوکردنی گورچیلە، هەوکردنی جومگە، لەگەڵ هەموو هەوکردنێکا CRP خۆی C reactive protein ە، پرۆتینێکە کاردانەوە reaction ەکە بۆ هەوکردن. یانی تر لە هەوکردن لە هەر شوێنێک هەبێت ئەم زۆر sensitive ە بۆیە ئیعتیمادی ئەکرێتە سەر. ESR هەیە بەس ئیعتیمادی ناکەینە سەر چونکە یانی هین نییە sensitive نییە ینی زوو پێ بزانرێت زوو دەرکەوێت لەمایە. ئەمە یەکێکە لە شتەکان کە C reactive protein ئێمە پشتی پێبەستین بۆ ئەوەیە کە بزانین زیاتر بۆی کە بڵێین نیەتی یان زیاتر بۆی بڵێین کە هەیەتی نە بۆی زیاتر کە بڵێین نیەتی باشترە چونکە نەخۆشیەکە ئەگەر چالاک بێ زۆر C reactive مەجالی تیا نیە بێ بەرز بێ بەڵام ئەگەر نەخۆشیەکە نەبێت و یان سوک بێت C reactive کەمە ئیتر ئەم نەخۆشیە ئەگەر نیشانەکانی لەگەڵا هەبوو بۆ نمونە کۆکە و قوڕگێشە و تا و گیانێشە لەگەڵیشا ئەمە هەبوو، بەرکەوتەیەک بوو لەم مەوسمەیا کە کۆرۆنا هەیە، ئەتوانین بڵێین ئەمە پشکنینی زیاتریە بۆ نموونە پشکنینی لووتەکە بۆ تەئکید بوون، بۆ دڵنیابوون لەوەی کە کۆرۆنا یان نا، کە ئەمیش 65% دڵنیامان ئەکاتەوە 100% نیە. ئەگەر نیشانەکانی هەبێت و ئەوەش هەبێت پشکنینی لووتەکە ناتوانێت 100% بەڵام کە positive بوو ئیتر تەواو خۆیەتی ئەوە یەکلایە بیتەوە، بەڵام تۆ هیچ نەبێت دوو لەسەر سێ یەکلای یەکەینەوە، یەک لەسەر سێکەشی ئەمێنێتەوە بۆی ئایا لەوانەیە ئەشعەی تەنوری CT scan ی بۆ بکەین یان شتی تر ئەگەر پێویست بێ یان لەگەڵ نیشانەکانیا چارەسەری بۆ بکەین؟ ئەمە پرسیاری ئەوە بکەم هەندێک بەڕێز کە سەرمابوونیان هەیە یان ئەنفلۆنزایان هەیە واز لە کۆرۆنا با بێنین زیاتر لەسەر پەتا وەرزیەکە قسە ئەکەین ئەمڕۆ لە خزمەتە کە ئەچن پشکنین بۆ خوێنەکان ئەڵێ دکتۆرەکە وتی التهابی خوێنە بەرزە زۆر ئەترسێ. بەڵام وابزانم پێویست بەو ترسە ناکات، چونکە وەک فەرمووت لەگەڵ هەموو جۆرە هەوکردنێک لە لەشی مرۆڤا ئەم C reactive protein ە ئەم CRP ە بەرز ئەبێتەوە، دروستە؟ بەڵێ چەنەها نەخۆش هەبووە ئەو C reactive protein ی بەرز بووە نەخۆشی تری هەبووە نەخۆشی تری هەبووە لە کاتی پشکنینە بۆمان دەرکەوتووە نە کۆرۆنای و نە هیچ لە ترسیشا عیلاجی کۆرۆنای وەرگرتووە و چۆتە لای. دکتۆر و ئینەکان ئەوەی کە لای کۆڵانەکان کە چارەسەرێن ئەمانە هەمووی دوای هات دەرکەوت و ئەوە نەبووە بۆیە پەلەکردن بە تایبەتی دەستپێکردنی ئەنتیبایۆتیک ینی تۆ کابرا پەتاکە ئەگەر ئەنفلۆنزاکەش بێ ئەگەر کۆرۆناکەش بێ لە سەرەتادا شەرت نییە ئەنتیباتیکی بە قوت و قورسی بدرێتێ. دوای وردە وردە ئەچینە ناو ئەنتیباتیکەکەوە. بەڵێ. ئێستا ئەم پەتای کە زۆر باوە، هەر پێشتریش میوانەکە لە نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدەوە جەنابی دکتۆر بەکر باسی لەوە کرد و بەیەکەوە بینیمان و جەنابیشت ڕۆژانە لە نەخۆشخانە و لە نۆڕینگەکەی خۆتە ئەمە ئەبینیت کە ئەمەی کە ئێستا پەیدا بوو ئەم پەتا وەرزەی ئەمساڵ بە تایبەتی سکچوون و ڕشانەوەی لەگەڵایە. لە کاتێکا لە لەگەڵ بابەتێکی وەک ژەهراوی بوون بە خواردنیشا سکچون و ڕشانەوە هەر هەیە. کەسێک لەفەیەک گۆشت ئەخوا بە باشی ئامادە نەکراوە، کەسێک پەنیرێک ئەخوا ماددەکەی بەسەر چووە تووشی ژەهراوی بوون ئەبێ. ژەهراوی بوونی خواردنیش هەر بە سکچون و ڕشانەوە دەرەکەوێ. چۆن بتوانین ئەم ژەهراوی بوونە بڵێین لەگەڵ سکچون و ڕشانەوەی ژەهراوی بوون لەگەڵ سکچون و ڕشانەوەی پەتا وەرزیەکەیا جیا بکەینەوە؟ خۆی ئەم سکچون و ڕشانەوەیە کە لە ڤایرۆسی کۆرۆناشا هەیە بە تایبەتی لە مناڵا زۆرە بە تایبەتی لە مناڵا زۆرە لە گەورەشا ڕوو ئەیا چەنەها کەس هاتووە بە سکچون و ڕشانەوە بەڵام دوایی کە پشکنینی بۆ ئەکەیت نیشانەکان و لەگەڵ پشکنینە موختەبەریەکانی بۆ کەیت و لەگەڵ فەحسی پیسایی بۆ نمونە ئەگەر هینێکی هەبێ زەحیریەک بەکتریایەکی هەبێت یان شتێکی تر هەبێت لە پشکنینەکەیا دەرەکەوێت بەڵام ڤایرۆس عادەتەن لە پشکنینی پیسایی دەرناکەوێت بەڵام لەگەڵ ئەوەشا ئەمە بە تەنیا نییە ئەبێ ئەم زانین ئەم مناڵە بەرکەوتووە یان بەرنەکەوتووە تای زۆرە یان تای زۆر نییە لەگەڵیا بۆ نمونە گەر سکچوونێکی ئاسایی هەبێت تای نییە بە شێوەیەکی گشتی هی تەسەموم کە تەسەمومێکە ئەو تایەکی زۆری نابێ لوتی تەڕ نابێ نیشانەکانی تری نابێ بەڵام بەس سکچوون ڕشانەوەی کە ئەمە بە پیسبوون بە یان toxic بە خواردن یان ژەهراوی بوون بە خواردن بەڵام کە یەتە سەر کۆرۆنا نیشانەکانی تریشی لەگەڵیا هەیە تایەکی زۆر زۆر سگێشە گریانی زۆر بۆ مناڵە ئەم بە تایبەت بۆ دکتۆر پزیشکە پسپۆرەکانی مناڵان ئەمە زیاترینیان ڕووبەڕووی بنەوە بەڵام بە شێوەیەکی گشتی سکچوون و ڕشانەوە کە هەبوو و تۆ زانیت هیچ خواردنێکت نەوەتە دایکەکە بەس شیری خۆی یاوەتێ هیچ شتێکی نایاوەتێ ئەم سکچوون و ڕشانەوەیە نابێ بوترێت تەسەمومە یان ژەهرای بوونە ئەبێ لی بکۆڵرێتەوە زیاتر بزانرێت کۆرۆنایە یان کۆرۆنا نیە. بەڵێ لەبەر کاتی دکتۆر سیروان کە خوێندکارەکانی چاوەڕێکەن هاوڕێیان پێمەڵێن پێویستەکا دوا پرسیار ئاڕاستەی بەڕێزیان بکەی بۆی فریای دەوامی نەخۆشخانە و فێرکردنی خوێندکارەکانی کۆلێژی پزیشکی بکەوێ. دوا پرسیارم لەم بابەتە دکتۆر کە بەڕاستی کۆمەڵێک پرسیاری ترم زۆر زۆر ماوە هەر لێرە یانزە پرسیارم ئامادە کردبوو دەمەوێت پرسیاری ئەوە بکەم لە بەڕێزت کە لە بەتایبەت لە پەتا وەرزیەکەی ئەمانە ئێوە لە زمانی پزیشکیا پێڵێن upper respiratory tract infection هەوکردنی بەشی سەرەوەی ڕێڕەوی هەناسە. باشە کە ڤایرۆسەکە لە بەشی سەرەوەی ڕێڕەوی هەناسایە و هەڵامەتەکە ئا لەم بەشەیە نەخۆشیەکە دروست دەکا ئێ خۆ گەدە لە خوارترەوە و سکچوونیش لە خوارترەوە بۆچی ئەم ماکانەش لەگەڵا دەرەکەوێ کە ئەمە پرسیاری کۆتایی لە خزمەت جەنابتا. خۆی ڤایرۆس کە ئەچێتە لەشەوە تەنها لە ڕێڕەوی هەناسەوە نیە دوایی لە ڕێڕەوی خوێنەوە لە ڕێی مەسە بۆ نمونە ئەو مناڵە بە تایبەتی مناڵ ئەوانە کە تووشی کۆکە و بەڵغەمە بێ قوتیایەتەوە کۆئەندامی هەرسیشیان ئەگرێتەوە لە ڕێی هەڵامەتەکە کە مەسەلەن کە دروستە بێ تەڕاییەکە ئەچێتەوە کۆئەندامی هەرسیش لە برۆ سکچوون و ڕشانەوە دروست ئەکات ئازار بۆ گەدەی دروست ئەکات ڤایرۆسەکە بڵاو بێتەوە لە گەورەشا عەینەن شتە بەس لە گەورەیا کەمترە سکچوون ڕشانەوە کاڵین upper respiratory ئەوە بەس لەوێوە توش ئەبێت بەس خۆ شەرت نییە لەوێ بمێنێت بۆ نمونە هەر لە خەڵکی ئاساییە کە توشی ئەنفلۆنزا بێ دوایی یەتە کۆئەندامی بەشی خوارەوەی سیەکە ئەچێتە خوێنەوە بێ بە septicemia یانی ئەبێ بە تەسەم ژەهراویبوونی خوێن ئەچێت بۆ هەموو شوێنێکی لەش ئەو کاتە لەبەرئەوە ڤایرۆسە لە شوێنێکا شەرت نییە بوەستێ ئەمە کەوێتە سەر بەرگری نەخۆشەکە چەنە بەرگری ئەگەر بەرگری هەیە ئەگەر بەرگری زۆر بێ بڵاو نابێتەوە زوو بە پەتایەکی سووک کۆتاییە و تەواو بەڵام ئەگەر بەرگری کەم بێ دوور نییە زاڵ بێ بەسەریا بۆیە ئێمە ئەڵێین خواردنی زینک، خواردنی ئەو شتانەی کە بەرگری لەش باشەکە پێش تووشبوون و لە کاتی تووشبوونەکەشا هەر چارەسەرێکی باشە بۆیە بۆ ئەوەی بەرگریەکەمان بتوانێت زاڵ بێت و زۆربەی خەڵکیش بە بەرگری خۆی توانیوەتی لە ڤایرۆسەکە برێتەوە ئەم دەرمانانەی کە هەیە هەمووی just supportive یانی بەس تەنها یارمەتیدەری یارمەتیدەرێکە بۆ ئەوەی ئینەکە بۆ نمونە دژە ڤایرۆس کە ئێستا تازە دانەیەکی تازە دۆزراوەتەوە لە بەریتانیا مۆلوپیراڤیر ئەمە کە ئێستا تەمەناکەن وەکو ئەوەی کە وڵاتانی ناتوان ڤاکسین بکەن ئەمە بەکاربێنرێت بۆ نمونە ئەمە بەس ئەوەیە ڕێژەی ڤایرۆسەکە کەمەکاتەوە و داخڵبوون لە نەخۆشخانە کەمەکاتەوە و. مردن کەمەکاتەوە کە ئەمە شتێکی زۆر زۆر باشە وەکو بەدیلێک بۆ ئەوانەی کە ڤاکسینیان بۆ ناکرێ. بە سپاسێکی زۆرەوە بۆ دکتۆر سیروان محەمەد ئیسماعیل پزیشکی پسپۆڕی هەناو و مامۆستای زانکۆی سلێمانی کە لەگەڵمانا بووی.